شەیدان و نوێنەری مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە لێپرسراوانی حزبی و حکومی و فەرماندە و هاوڕێیان و هاوسەنگەرانی کۆمیتەی ڕێکخستنی داخوقی یەکێتی نیشتیمانی کوردستان مەراسیمێکی شایستەی بۆ چلەی ماتەمینی شەهیدی ناوبراو ڕێکخست. لە مەراسیمەکەدا چەندین وتار پێشکەش کران کە گزارشتیان لە قارەمانیەتی و فیداکاری و ڕۆڵی بەرچاوی شەهید عاسی حەبیب دەکرد لە ڕووبەڕووبوونەوەی تێرۆریستاندا. لە مەراسیمێکی شایستەدا و بە ئامادەبوونی کەسوکاری شەهید و نوێنەری ماڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە لێپرسراوانی حزبی و حکومی و فەرماندە و هاوڕێیان و هاوسەنگەرانی کۆمیتەی ڕێکخستنی داخوقی یەکێتی نیشتیمانی کوردستان چلەی ماتەمینی شەهید عاسی حەبیبی ڕێکخست. دێمەوە کۆمیتەی داخوق هەستاین بە چلەی شەهیدی قارەمان شەهید عاسی حەبیب کەریم کە لە کاتی ڕزگارکردنی گوندەکانی عەتشارنە و عوزێریە ڕوحی پاکی پێشکەش بە خاکی کوردستان کرد و دیارە ئێمە وا ماوەی ساڵێکەوە وڵاتەکەمان کوردستانە کەمان کەوتەتە ژێر هێرشێکی دڕندانەی تیرۆریستانی داعش. دیارە بەرگری کردن لە خاکی کوردستان خوێنی شەهیدی ئەوێ و ئەوە تا ئێمە ئێستاکە لە جیاتی هەموو جیهان شەڕی تیرۆریستانی داعشەکەین. فەرماندەیەکی هێزی پێشمەرگەی کوردستانیش باس لە ڕۆڵی بەرچاوی شەهید عاسی حەبیب دەکات کە وەک پێشمەرگەیەکی خۆبەخش هەمیشە لە سەنگەرەکان بووە و دڵسۆز بووە و دڵسۆزانە بەرگری لە نیشتیمان کردووە. وەکو ئەژێکی سەرشانی پێشمەرگانە ئامادە بووین لە چلەی ماتەمینی شەهید عاسی حەبیب کەیچە بولۆ جامێرانی نەک هەرتەنها پێشمەرگەیەکی ئازا و چەلەنگبوو بەڵکو پێشمەرگەیەکی خۆبەخشی ئازا و چەلەنگ بوو کە خەڵکی ئەم دەبەرە بوو پێبەپی پێشمەرگەکان پێی هەموو ئەو بەورە ئازایانەی کە لەم ناوچەیە شەڕی خاک و نیشتیمان و بەرگری لە دیموکراسیەت و بەرگری لە مافەکانی مرۆڤ و بەرگری لە کوردایەتی و بەرگری لە هەموو بەهابەرزەکانی مرۆڤ دەکەن. وەکو بنەماڵەی شەهید عاسی بەردەوامی لەسەر ڕێبازی شەهید عاسی ڕێکە بەردەوام بەشداری شەڕەکان دەکەین و قەت ئەوە لە عەقتان دەریکەم بڵێن ئێمە وەکو بنەماڵی شەهیدێک شەهیدمانداوە یان وەکو زامارمان هەیە یان وەکو دویلمان هەیە بڕین کۆڵ بدەین و لە ماڵ دەبنشین و بەشداری شەڕەکان نەکەین. ئەمە با لە عەقلیان دەریکەین، ئێمە لە هەموو شەڕێکە بەشداری ئەەکەین و سەربەرزین بە شەهید بوونی براکەمان. شەهید عاسی حەبیب لە ساڵی 1988 لە گوندی ئەنگیجەی تالەبانی سەر بە قەزای داخوق لەدایک بووە و لە سەرەتای دەرکەوتنی داعشیشەوە وەک پێشمەرگێکی خۆبەخش بەشداری چەندین داستان و نەبەردی دژی تاریکپەرستانی داعشی کردووە تا ڕۆژی 18 چواری لە کاتی کۆنتڕۆلکردنی گوندەکانی عەتشانە و عوزێریە بەهۆی تەقینەوەی ئۆتۆمبیلێکی بۆمب ڕێژکراو شەهید بوو. گەیشتە کاروانی هەمیشە نەمرەکەی شەهیدان. محمد الماس، کەناڵی کەرکووک، قەزای داقوق.